لەگەڵ دەستپێکردنی مانگی پیرۆزی ڕەمەزان، مسلمانان لە شاری قودس ڕوو لە مزگەوتی قسا دەکەن بۆ پەرستش و بەجێگەیاندنی نوێژی تەراویح. بەڵام ئەمساڵ سوپای زایانی ڕێگە نادات مسلمانان بە ئازادی نوێژ بکەن و بگەن بە مزگەوتەکە بە پاساوی جیاواز. بەو هۆکارەش ڕووبەڕووبوونەوە پێکدادان ماوەی چەند ڕۆژێکە بەردەوامە. بارگرژیەکانیش بۆ ئەوە سەر دەکێشن کە ناوچەکانی دیکەش لە کەناری خۆرئاوا و کەرتی غەزە بگرێتەوە. پێنج شەمەی پێشوو ڕێکخەری هافای تونڕەوی جوولەکە گرتبوونەوەیکیان ڕێکخست و دروشمیاندژی عەرەبەکان و مسلمانان دەوتەوە. هەوڵیشیاندا بچنە سەرە و ناوچانەی کە مسلمانان تێیدا کۆ دەبنەوە و پەرستش دەکەن. لە بەرامبەردا گەنجانی فەلەستینی دوای نوێژی تەراویح گرتبوونەوەیکیان ڕێکخست و ئەو کارەی جوولەکە تونڕەوەکانی ڕێکخراوی هافایان ئیدانە کرد. بەو هۆیشەوە ڕووبەڕووبوونەوە لەگەڵ پۆلیس و جوولەکە تونڕەوەکان تا نزیکەی سەرلەبەیانی ڕۆژی هەینی درێژەی کێشا. ئەوکات هێزامنیەکانی ئیسرائیل بۆمبی دەنگی و گازی فرمێسکڕێش بەکاردەهێنن بۆ سەرکوتکردن و ناڕەزایەتی نوێژخوێنانی قودس، کە لە گۆڕەپانەکانی باب العامود و میسرارە و باب الساهرە هەوڵی ئەنجامدانی نوێژی تەراویح دەدەن. بەپێی راپۆرتی مانگی سووری فەلەستینی لە ئەنجامی ڕووبەڕووبوونەوەکاندا دەیان گەنجی فەلەستینی بریندار بوون و هەروەها دەیانی دیکەش دەزیر کراون. شەوی هەینیش دووبارە ناڕەزایەتیەکان دەستیان پێکردەوە و تا نزیکی بەرەبەیانی شەممە پێکدادان و ڕووبەڕووبوونەوە بەردەوام بووە. هاوکات هێزامنیەکانی زایۆنی ڕۆژی هەینی ڕێگەیان نەدا فەلەستینیەکان لە کەرتی خۆرئاوا بچنە قودس بۆ بەشداری لە نوێژی تەراویحی مزگەوتی قسا و داوای مۆڵەتی ڕێگە پێدانیان لێکردوون. هەروەها ڕێگری دەکەن نوێژخوێنان لە گۆڕەپانی باب العامود کۆ ببنەوە و لە کۆڵانەکانی نزیک بە مزگەوتەکە هاتووچۆ بکەن. سەبارەت بەو ڕووداوانەی قودس، ئاژانسی ڕۆیتەرس ڕایگەیاند کە پێکدادانەکانی ئەمجاری فەلەستینیەکان و سوپای داگیرکەری ئیسرائیل بە تونترین دادەنرێت لە ماوەی چەند ساڵی ڕابردوودا. لە ئەنجامی و بارگژیانەش جارێکی دیکە لە کەرتی غەزەوە کە لە ژێر دەسەڵاتی بزووتەمی حەمازدایە شەوی ڕابردوو موشەک ئاراستی چەند ناوچەیەکی ئیسرائیل کرا. سوپای ئیسرائیلیش شەوی ڕابردوو بە فڕۆکە چەند ناوچەیەکی غەزەی بردوومان کرد. هەروەها لە سنووری کەرتی خۆرئاوا فەلەستینیەکان خۆپیشاندانیان دژی ئیسرائیل ڕێکخست. لەوێش پێکدادان و ڕووبەڕووبوونەوە ڕوویدا. بەهۆی ئەو بارگژیانەش ئەفیق کوخافی سەرۆکی ئەرکانی سوپای ئیسرائیل ئەو گەشتەی کە بڕیار بوو ئەمڕۆ بۆ ئەمریکا ئەنجامی بدات بۆ کاتێکی دیکەی دواخست. هاوکات ئەیمن ئەلسەفدی وەزیری دەرەوەی ئەردن لە ڕاگەنداوێکدا هۆشداری توندیدا لە بارەی هێرشی ڕەگەزپەرستانەی ئیسرائیلیەکان لە قودس و ڕایشی گەیاند پێویستە کۆمەلگای نێودەوڵەتی بێتە دەنگ بۆ پارێزگاریکردن لە هاوڵاتیانی قودس لە بەرامبەر هێرش و پەلاماری دوژمنکارانە و ڕەگەزپەرستانەی ئیسرائیلیەکان. وتیشی پێویستە لە سەردەسەڵاتی داگیرکەری ئیسرائیل ئەو پێشێلکاری و هێرشانە ڕابگرێت، چونکە قودس هێڵی سوورە و دەستبردن بۆی یاری کردنە بە ئاگر.